السلام عليكم ورحمة الله. فەرمێ إن الله تعالى إذا أحب قوما ابتلاهم. خوای گەورە کە کەسێکی خۆش ویست تاقی دەکاتەوە. یعنی واللهی خوای گەورە خۆشی دەوێت، مەسئولیەتێکی گەورەیە، بێ حیکمەت نییە. پەروەردگار کەسێکی خۆش نەوێت لێی دەگەڕێ لە دنیا. بۆیە ئینسانی مسلمان ڕازی بێ بە قەدەری خوای گەورە. پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسەلام جارێکیان سەرێشەیە بوو، پیاوێک هەبوو چی دەبووە نەخۆشە، نەخۆشی وەڵا نازانم چیە. ڕۆیشت پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی هەر کەسێک دەیەوێت کەسێکی ئەهلی دۆزەخ ببینێ با سەیری ئەمە بکات. ئینسانێک کە قیامەتی نەبێ خوای گەورە تاقی ناکاتەوە، کەسێکیش کە خوای گەورە قیامەتی بۆ دانابێ لە دنیا ناڕەحەتی دروست دەکات. بۆیە ئینشاءاللە نیشانەی خۆشویستنی خوایە، نیشانەی ڕەزابوونی خوایە. براکەی من خوای گەورە ئەجرتان بنووسێ، خوای گەورە شیفای نەخۆشتان دا، مردووتان بە شەهید قەبووڵ کا، هەمووتان لە بەهەشت لە فردەوس الاعلی کۆکاتەوە بە خاتری ناوە جوانەکانی. گرنگە موسڵمان سابر بێ ان شاء اللە، ڕازی بێ بە قەدەری خوا. هەموومان دەگەڕێینەوە لای خوا، بەڵام گەڕانەوەیەک هەیە کە کەس ناڵێ ڕەحمەتی لێ بێ، کەس بە پەرۆش نییە بۆی. گەڕانەوەیەکیش هەیە خەڵک بە پەرۆشە بۆی، دوعای خێری بۆ دەکات. ئەوەی بیستبێتی لەم کوردستانە هەمووی دوعای خێرتان بۆ دەکات، هەمووی دوعای ڕەحمەتتان بۆ دەکات ان شاء اللە. پلەتان لای خوای گەورە بەرزە برای من، خوای گەورە ئەجرتان بنووسێ یا ربی. خوای گەورە ڕەحم بە هەموو لایەک بکات، پاداشتان داتەوە یاخوا. کاتی نەگرین ان شاء الله. خوا سەلامەت کاک حاجی گیان. هەموومان مصیبەتی هەموومانە، بەڕاستی هی هەموومانە. خوا ئەجرتان بنووسێ یا ربی. خوای گەورە ڕەحمتان بکات. براکەم خوا.